ئۆکەکە گرێ ڕەگی ئۆکە گرێیەکی دیکە دروست دەکات، یاخود بەشێک کیس دروست دەکات. Inspection ی یاخود چاودێری ئەم دوو بەشەی لێ وەرەگرین. باشە. مامۆستا هەڵکەوت پێمان بڵێی وەکو سەندیکای ئەندازیارانی کشتوکاڵ چۆن بوو بیرتان لەم سیمینارە کردەوە؟ کێ ئیشەکەی کردووە؟ ئەم تیمە بۆچی بەشدارن؟ دەستان خۆش بێ. وەکو لقی سلێمانی سەندیکای ئەندازیارانی کشتوکاڵی هەموو سێشەممانێک دوای نیوەڕوانی هەموو سێشەممانێک لە ناو کارگەی کەلتور لە ماوەی بڵێین هەر لە سەرەتای ساڵەوە لە مانگی یەکەوە هەموو سێشەممانی زنجیرە سیمینارێکمان هەیە. هەر هەفتەی لەسەر بابەتێکە، بابەتێکی کشتوکاڵی کە پەیوەستە بە ئەندازیارانی کشتوکاڵی و پەیمانگا کشتوکاڵیەکان و ئامادە کشتوکاڵیەکان و هەر بوارە کشتوکاڵیەکان بە گشتی کە ئەبینین ڕۆژانە کاری لەسەر دەکرێت. ئێمەش هەفتەیەم هەفتەیە حەزمان کردم بابەتە هەڵبژێرین، بابەتی نەخۆشی نیماتۆد کە نەخۆشیی زۆر زۆر گرنگ و گەورەیە یا لە کێڵگەی جوتیارەکانمان بە تایبەتی لەم وەرزەیە، چونکە خۆتان ئەزانن وەرزی بەرهەمهێنان دەستی پێکردو گەرمەی وەرزی بەرهەمهێنانە، حەزمان کرد بابەتە هەڵبژێرین. خۆشحاڵە دکتۆر ئیسماعیل هاو بەدەنگمانەوە و بە هاوکاری ڕێکخراوی لاوان ئەم کارەمان کرد کەوا توانیمان ئەم بابەتە پێشکەش کەین بە ئامادەبووان و ئامادەبووانیش سوودی لێ ببینن بە تایبەتی لاوە تازە پێگەیشتووەکان کە هەندێکیان لەوانەیە حەز بکەن پڕۆژەی کشتوکاڵی دروست کەن وەکو بیرۆکەی پڕۆژەی کشتوکاڵیە بۆ ئەوەی پێشەکی ئەم کێشانە بزانن کە لە پڕۆژە کشتوکاڵیەکانا هەیە. لایەن نیماتۆداوە و هەروەها ئەو ڕێکارانەی کە گرتراونەتە بەر. کرمە، نێماتۆد بریتیە لە کرمێک، نێمە بە واتای دەزوولەیی، نێمە بە واتای چی؟ دەزوولەیی. تۆ ئەو ڕەگەیە، واتە من دێم ئەم agent ە بایۆلۆجیانە ئەکەمە چی؟ ئەیکەمە پاس. لێرە باسی جۆرێک لە کرممان کرد کە کاریگەریەکی زۆر زۆر خراپ و نەرێنی هەیە لەسەر کەرتی کشتوکاڵی و لەسەر ڕۆکەکان. ئەو کرمە بە ناوی نێماتۆدا بوو کە بە واتای کرمە دەزوولەیەکان دێ. لە کۆی ئەو کرمانەی کە هەیە بە ناوی Molluscos، Annelida، Nematoda، Platyhelminthes، ئەمە زەرەرمەندترینیانە و زیانبەخشترینیانە، هەر لەبەر ئەوەش ئێمە ویستمان سیمینارێک لەسەر ئەم بابەتە بکەین. بارودۆخە ناهەموارە ژینگەیەکان هۆکاری سەرەکی ئەم جۆرە کرمەن. ئەو بارودۆخانەش خۆی دەبینێتەوە لەوەی کە ئایا جۆری گڵ، جۆری گڵەکە و کەش و هەوا و هەروەها گواستنەوەی ئەو کەرەستانەی کە بەکاردێ بۆ گواستنەوەی، وەکو چەندین کەرەستە هەیە کە ئێمە بۆ نمونە چەندین ڕێکاری هەیە کە ئەتوانین بیگرینە بەر بۆ ئەوەی نەگواسترێتەوە. ینی لێرانە ئێمە بە چەند target و بە چەند factor ی باسمان کرد کە ئەمانە هۆکاری دروستبوون و گواستنەوەکەیەتی. هۆکارێکی ڕئیسی نیە بڵێن ئەم کرمە تازە سەری هەڵداوە ئەمە هۆکارەکەی بووە لەوەتی بۆ نمونە گەردوون بووە ئەم کرمەش بوونی هەبووە. ئێستا ئێمە بڵێن تازە ئەم هۆکارێکی بدۆزین ناتوانین هۆکارێکی سەرەکی بۆ بدۆزینەوە. تا چەندە ئەم جۆرە سیمینارانە کە ڕێگەخەن یاخود هەوڵی باش ئەیەن بۆ ئەوەی بۆ ئەم جۆرە کرمە کوشندانە لە زەویە کشتوکاڵیەکان نەیات بەرەو کەمبوونەوە بچێت؟ زۆر گرنگە، بایەخێکی زۆری هەیە ئەم جۆرە سیمینارانە، هۆشیاری بۆ تاک، بۆ جوتیاران، بۆ کۆمەڵگە و بۆ ئەو کەسانەی کە کاری کشتوکاڵی دەکەن. پێویستە بەشداری ئەم جۆرە سیمینارانە بکەن، سەردانی کەسانی پسپۆڕ بکەن و پرسیاریان لێ بکەن و ڕێنمایی تەواو وەربگرن.